الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد صلی اللە علیه وسلم. خۆشەویستان و بەڕێزان، پێشەکی زۆر مەمنونی گەیلان محەمەدی کە الحمدللە گەنجێکی بسوڵمانە، خوای گەورە ئەمثالی زیاد کا، ئەم بەرنامە جوانەی داناوە، هەر جاری و مامۆستایە مێوانداری ئەکا دەست خۆشی لێ ئەکەین، خوای گەورە سەرکەوتووی دونیا و قیامەتی کا. خۆشەویستان و بەڕێزان ئێمە لە مانگی ڕەمەزان خوای گەورە ئەفەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام، یەعنی ئەی فرض علیکم، یەعنی ڕۆژوو فەرز کراوە لەسەرتان، کما کتب علی الذین من قبلکم، وەکو چۆن لە ئوممەتەکانی پێشوو خوای گەورە فەرزی کردووە ئەوها لەسەر ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرز کراوە. حیکمەت لە ڕۆژووە لعلکم تتقون، ئێمە ڕۆژوو بەس ئەوە نییە نان نەخۆین یان ئاو نەخۆینەوە خۆمان هیلاک بکەین. خۆشەویست صلی اللە علیه وسلم ئەفەرمێ زۆر کەس هەیە بە ڕۆژوو ئەبێ لا یبقی من صومه الا الجوع والعطش، یا هەر برسێتی و توێنێتی بۆ ئەمینێتەوە، نەزرێ حەرامەکە، غەیبەت ئەکا، باسی بسوڵمانان ئەکا، خەڵک تێکەدا، خەڵک بە شەڕ ئەدا، دژوێن ئەدا، تەحەمولی نییە، ئێ ئەمە بەس برسێتی و توێنێتی بۆ ئەمینێتەوە، بەس هیلاکی بۆ ئەمینێتەوە، بۆیە خۆشەویست صلی اللە علیه وسلم ئەمرمان پێ ئەکا کە لاشەمان ئەبێ هەمووی بە ڕۆژوو بێ، لاشەمان، چاومان، دەستمان، قاچمان، دڵمان، حەقد نەبێ بەرامبەر موسوڵمانان، بوغضمان نەبێ، ئەوە بەڕاستی ڕۆژوویەکی کاملە، ئێوارە بە کاملی بە تەواوەتی تەسلیمی خوای گەورە ئەکەی. خۆشەویست صلی اللە علیه وسلم ڕۆژێکان ئەچێتە بان مینبەرەکەوە سێ جا ئەڵێ ئامین ئامین ئامین. کە خوتبەکەی تەواو ئەکا دێتە خوارەوە، سەحابە بەڕێزەکان فەرموویان یا رسول اللە قەت ئەم قسەیەت نەکردووە بۆ سێ جا وتت ئامین؟ فەرمووی یەکەم جار کە وتم ئامین جبریل علیه السلام لەگەرما بوو فەرمووی هەر کەسێ یا محمد بڵێ ئامین هەر کەسێ ڕەمەزان بەسەریا بێ یەعنی وا نەکا خوای گەورە لێی خۆش نەبێ لوتی بە خۆڵا بچێ بۆ دۆزەخ بڕوا لە ڕەحمەتی خوا دوور بێ من وتم ئامین. دووەم جار کە وتم ئامین خۆشەویست صلی الله علیه وسلم جبریل علیه السلام فەرمووی یا محمد صلی اللە علیه وسلم ئەگەر هەر کەسێ باوک و دایکی هەبێ تەمەنیان گەورە بێ خزمەتیان نەکا لە خزمەتیان نەبێ لوتی بە خۆڵا بچێ یەعنی بۆ دۆزەخ بێ خوای گەورە ڕەحمەتی خۆی دەریخا منیش وتم ئامین. سێیەم جار کە وتم ئامین فەرمووی هەر کەسێ ناو محمد المصطفی ها صلی اللە علیه وسلم نەیوت صلی اللە علیه وسلم ئەوە لوتی بە خۆڵا بچێ بۆ ئاگری دۆزەخ بێ. بۆیە کە ناو محمد المصطفی هات یەکسەر بڵێ صلی اللە علیه وسلم بڵێ درودی خوای گەورەی لەسەر بێ. ئەو کەسە ڕەزیلە کە ناڵێ صلی اللە علیه وسلم. خۆشەویستان و بەڕێزان مسوڵمانێک کە هیلاک ئەبێ لە بەیانێکەوە حەتا ئێوارە بەڕۆژوو ئەبێ تو ئەتوانی ئەجر و پاداشتی ئەویش وەربگری. چۆن؟ دەسی ئەگری ئەیبەی ئەگەر سێ دەنگ خورما بێ یان گڵاسێ ئاو بێ بیدەیتێ لە بەیانێکەوە ئەو بسوڵمانە ئەو ئیماندارە چەنێ هیلاک بووە ئەمنە ئەجر و پاداشتت دەست ئەکەوێ بێ ئەوەی ئەجر و پاداشت لەو بسوڵمانە نوقسان بێ و کەم بێتەوە. ئەگەر بە دەنکە خورمایەک بێ، ئەگەر بە نیو گەڵاس ئاو بێ، بیدەیتە ئیماندارێ، چەنێ ئەجر و پاداشت دەست ئەکەوێ. تو ئەگەر یەک ڕۆژێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ یەک ڕۆژ بە ڕۆژوو بی، لوجه اللە، خوای گەورە دەموچاوی ئەو ئیماندارە 70 ساڵ خوای گەورە لە ئاگری دۆزەخ دووری ئەخا بە یەک ڕۆژێ. بە یەک ڕۆژێ بە ڕۆژوو بی، پێغەمبەری خوا صلی اللە وسلم ئەفەرمێ، ان فی الجنە لغرفا یری ظاهرها من باطنها، لەناو بەهەشتدا چەند قەسرێک هەیە، ژوورەوە دەرەوە دیارە، لە دەرەوە ژوورەوە دیارە، فەرمووی، فەرموویان سەحابە بەڕێزەکان، لمن یا رسول اللە، بۆ کێیە ئەو قەسرانە؟ فەرمووی، بۆ ئەو کەسانە، لمن اطعم الطعام، خواردن بدا بە خەڵکی، وصلی باللیل والناس نیام، شەوان شەونوێژ بکا و خەڵکیش خەوتووە و بەڕۆژووش بێ، یەک ڕۆژێ بەڕۆژوو بێ لەبەر خوای گەورە، بزانە خوای گەورە چەنێ ئەجر و پاداشت ئەداتێ، وصلی اللە وسلم علی سیدنا محمد صلی اللە علیه وسلم.